مامۆستا بێزەحمەت پرسیارێک. فەرموو گیانەکەم. مامۆستا گیان پرسیارەکەم ئەوەیە لۆ مەسەلەی کارت کڕین و تشتێ وا مەسل میسالەن ئەمن سێ ملیۆنم هەیە. وەڵایی کاک ڕێبوار پەیوەندیەکان نازانم هێڵەکەی ئێمە تەواو نیە دەنگت زۆر بە نزمە لای من. دەنگت باش لۆ من دێ. دەنگی دەزانم تۆ دەنگی من دەویستی بەس دەنگی تۆ نایەتە نای پرسیارەکەت بکە کاک ڕێبوار دیارە برایانی کۆنتڕۆڵ هاوکار دەبن مایکەکەی ئێمە بەڵێ. خەلەلێکی هەیە ببورە فەرموو کاک مامۆستا ڕێبوار. گیان پرسیارەکەم ئەوەیە میسالەن ئەمن پێنج ملیۆنم هەیە دەدەمە برادەرەکم. بەڵێ بەڵێ. ئەو لۆ خۆی مەعمەلەی پێ دەکا مانگانە 400 هەزاری داتە من. چەندە دەداتێ؟ ئەو 400 هەزار میسالەن. 400 هەزار بەڵێ. بەڵێ ئەو لۆ خۆی مەعمەلەی پێ دەکا کارتی دەکڕی دەفرۆشی ئەوە چ ئەشکالی هەیە لۆ حەرال و حەلال و مامەڵەکەی چیە مەسەلەن. فەرمووت کاک ڕێبوار؟ مەعمەلەکەی میسالەن لۆ خۆی کە ئەمن دەدەمە ئەزانم بسولمانەکی. مەبەستمە ئەو ئیشەی کە پێی دەکات چیە ئیشەکە؟ کارتی پێ دەکڕی دەفرۆشی. کارتی مۆبایل و ئەوانە؟ بەڵێ بەڵێ. بەڵێ بەسەر چاو قسە لەسەر دەکەم بەسەر چاو وڵامت دەدەمەوە کاک ڕێبوار گیان چاوەکەی پەیامەکەت گەیشت. بەڕێزی مامۆستا فاتح دەست و بەڕێزی چاوت خۆش بەڕێزی بێ یاخوا خوای گەورە چاوەکەی سەلامەتتان بەڕێزی. کا یاخوا. کاک ڕێبوار فەرمووی پێنج ملیۆنم لای برادەرێکم داناوە مامەڵەی پێوە دەکا مامەڵەی کارتی مۆبایل و ئەوانە مانگەی 400 هەزارم دەداتێ ئەمە وەکو خودی خۆی کاکە ڕێبوار ئیشکالی لەسەر نیە ئیشکال لەسەر ئەوەیە ئایا پێنج ملیۆن دینار لە مامەڵەدا 400 هەزار پەیدا دەکا؟ من لەو بڕوایەدا نیم. بڕوا بکە منیش وەک تۆ کاسبی دەکەم. منیش نە مووچەی مەلایەتیم هەیە و نە ژیانیشم 250 دیناری مەلایەتیم لە ژیانما ئیستفادە نەکردووە. ئەوەی هەمان بووە وتوومانە الحمدللە هەمووی فی سبیل اللە یە. وەکو ئەو خەڵکە لە بازاڕا مامەڵە دەکەین. من دڵنیات دەکەمەوە یەقینی تەواوت هەبێ لە بازاڕا هیچ کات پێنج ملیۆن دینار بە پارەی حەڵاڵ و کاسبی حەڵاڵ و مامەڵەی حەڵاڵ مانگی 400 دینارت 400 هەزارت پارەی حەڵاڵ ناداتێ چونکە گەر 400 بدا بە تۆ ئەبێ 400 یش بۆ خۆی هەڵگرێ چونکە ئەو بە بە نیوەی مامەڵەتان بۆ دەکا ئیتر ئەم 800 هەزارە لە پێنج ملیۆنە زۆر زەحمەتە بە تایبەتی لە کارتی مۆبایلە کە ئیستفادەکەی بەو شێوەیە نییە بۆیە مامەڵەکە خودی خۆی دروستە بەس گومان کاکە ڕێبوار لەوەدا هەیە لەوەدا هەیە خوا نەخواستە ئەم پێنج ملیۆنەی تۆ یەک دوو مانگ سێ مانگ چوار مانگ بتداتێ هەر لە پارەی خۆت تا دوو ملیۆنت دەداتەوە عەیبی نەبێ دوای بڵێ وەڵا کاکە پارەکە زەرەری کرد و کارتەکان دزران و کۆمەڵێ قیل و قال بێتە پێشەوە وەڵا سێ ملیۆنەکەی کەت ڕۆی هەر لە پارەی خۆت خەڵک ئێستا مامەڵەکە فێر بووە ئەڵێ ئەوەندەم بدەیتێ بڕواتان هەبێت لە پێنج ملیۆنا هەرگیز 800 هەزاری حەڵاڵ بەو پارەیە لە مامەڵەی بازاڕی ئەمڕۆدا پەیدا ناکرێ ئەزیزەکەم بۆیە تکات لێ دەکەم بە ورد بەرچاوڕوونیترەوە بە پارەی ما پارە بدە بە کەسێک کە مامەڵەکەی یەکەم حەڵاڵ بێ و ئەو بڕانە کە ئاوا زۆر بوو و لە پێشا دیاری کرد ئەبێ کاکە ڕێبوار پێت بڵێ بڵێ مانگی پێنج ئەم پێنج ملیۆنەی تۆ کە لە لای منە ئەمە نەک بۆ جەنابت بۆ هەموو کەس من بم تۆ بی کاک ڕێبوار هەر کەسێک بێ ئەڵێ پێنج ملیۆنم هەیە ئەیدەی بە فڵان کەس کاک فڵان کەس کاک محەمەد کاک ئەحمەد کاک فڵان ئەم پێنج ملیۆنە لایە نابێ کاک محەمەد کاک ئەحمەد کاک فڵان بڵێ وەڵا کاک ڕێبوار یەقینت هەبێ مانگی 400 هەزاری خۆت دەدەمێ ئەمە ڕیبایە ئەوە ڕیبایە ئەوە دڵنیام بە پارەکەت دەفەوتێ یان کەسابەتی نامەشروعی پێوە دەکا ئەبێ بڵێ ئەم پارەیە مامەڵەی پێوە دەکەین خوای کرد ملیۆنێکمان مانگی دەست کەوت لەوەچێ مانگی سە هەزاریشمان دەست کەوێ لەوەچێ پەنجا هەزارمان دەست کەوێ لەوەچێ ئەم مانگە هەر زەرەر بکەین ئەبێ تۆ قا نەک هەر بۆ قازانج چاوەڕێ بی ئەبێ قا چاوەڕێی زەرەریش بی ئەم بابەتە زۆر وردە هەموو موسڵمانان چا تێی بگەن ئەگەر وتی هەموو مانگێ چوار سەتی خۆت وەرگرە ئەوە ڕیبایە ئەوە دڵنیابە حەرامە ئەبێ بڵێ قازانجمان بە شەریکایەتی یان دوو بەشی قازانجی تۆ بەشێکی ماندووبوونی من یان نیوە بە نیوە بۆ خۆتان ڕێک دەکەون ئەمجا بڵێ ئێمە ئێستا ناتوانین دیاری بکەین کەسابەت مانگی وا هەیە زۆر زۆرت دەست دەکەوێت مانگی وایە کەسابەت هەر نییە جاریش هەیە لە مامەڵە بۆیە حەڵاڵە زەرەریشی تێدایە کاکە ڕێبوا دەبێت تۆ دڵنیا بی ئەگەر زەرەریشت بەرکەوت کابرا بە ڕاست و دروستی وتی زەرەرت بەرکەوتووە بڵێی کاکە چۆن لە قازانجا شەریکین لە زەرەریشا بەقەدەر پارەکەی خۆم شەریکم ئاوا دروستە ئەینا وەکو جەنابت باست کرد ئەبێ وریا بی ئەمە فێڵێکە ئەمە حەرامێکە پارەی خۆت مەخە ئەو شوێنانەوە.